ئەم کاتەت باش خوێندکاری ئازیز پرسیارێکی گرنگ لە کتێبی ڕاهێنان هەیە حەز دەکەم هەمووتان ئەم پرسیارە بە وردی متابعە بکەن و ئەکرێ پرسیارێکی گرنگ بێت لە وزاریش بۆت بێتەوە ئەو پرسیارەی کە لە کتێبی ڕاهێنان ئاماژەی پێکراوە لە کاتی گواستنەوەی خوێن بۆ کەسێکی دیاریکراو کام لەمانە زانینی گرنگە تەبعەن ئەگەر زۆر ورد نەبی ئەم پرسیارە ئەکرێت ئیشکالێکی تیابێ و هەڵەیەکی تیابێ بۆیە ئێمە لە کتێبی ئێمەیا باسی ژمارەی خڕۆکەی سوور لە کەسی وەرگر نەکراوە، ئێ کەسێکیش کە خوێن وەربگرێت حەتمەن کێشەیەک هەیە لە ژمارەی خڕۆکە سوورەکانیا ئەکرێ کەمی کردبێ ئەو کەسە بە کەم خوێن دانرێ بۆیە ئێمە لە کاتی کەم خوێنیە ئەتوانین خوێن بگوازینەوە و لە کاتی خوێن لێبەربوونیش یانی لێ ڕۆشتنی خوێن لە کەسێک ئاسایی خوێن ئەگوازرێتەوە بۆیە تۆ لە پرسیارەکەیا ئاگادار بە کتێبەکەی ئێمە باسی ئەم حاڵەتەی نەکردووە بۆیە پرسیارەکە ناتوانین بڵێین 100% هەڵەیە بەڵام ڕاستتری تیایە چونکە ئێمە لە کتێبەکەمان پێمان ئەڵێ لە کاتی گواستنەوەی خوێن لە کەسێکەوە بۆ کەسێکی کە پێویستە کۆمەڵەی خوێنەکە ئاگادار بین واتە کۆمەڵی خوێنەکەی چی گروپێکە مەبەستمان لە کۆمەڵی خوێن گروپەکەیەتی ئایا گروپی ئەیە بیە ئۆیە یاخود ئەی بیە ئەوە گرنگترە ئێمە ڕەچاوی بکەین بۆیە لەم پرسیارەیە ئەگەر دیقەت بەن ژمارەی خڕۆکە سوورەکان هەڵنابژێرم وەڵامێکی هەڵەیە ئەگەر کۆمەڵەی خوێنی باوکی بەخشەر ئێمە پێویستمان بە باوکی بەخشەر نییە لەم حاڵەتەیە مەگەر لە ڕووی تۆماری ڕەچەڵەکەوە پرسیارەکەم باتە ئێمە ئەوە تەبعەن لە بەندی نۆ هەیە و بابەتە پێویست ناکا بۆ تۆ لەبەرەوە داخڵ نییە ئەم پرسیارش بە وەڵامێکی ڕاست دانانین و خاڵی جیم ئەبێتە وەڵامێکی ڕاست بۆ وەڵامێکی ڕاستە چونکە کۆمەڵی خوێنی بەخشەر ئەبێ هەمیشە ڕەچاو بکرێت لە کاتی گواستنەوەی خوێنە و وەڵامی دی وەڵامێکی هەڵەیە، خۆراک پەیوەندی نییە بە گواستنەوەی خوێن لە کەسێکەوە بۆ کەسێکیکە، بۆیە تکایە ئاگاداری ئەم شێوازە پرسیارە بن، ئومێد دەکەم هەمووتان سەرکەوتوو بن. ئێمە هەموومان لە پەیمانگای سلێمانین بۆیە ئێوەش پەیمانگای سلێمانی هەڵبژێرن. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی.